ئێستا وانەیەکی تر دەست پێ دەکەین. لە دوو وانەی پێشوو باسی دانەپاڵمان کرد کە یەکێکی ترە لە category ەکان. هەندێک شتمان لەبارەی دانەپاڵەوە ڕوون کردەوە. ئێستاش بەردەوام دەبین لەسەر ڕوونکردنەوەی زیاتری دانەپاڵ و ئەوەی کە ڕەبتی بە دانەپاڵەوە هەیە. بەر لەوەی ئەم بابەتێکەیە لێرە سوکرات ئەرستۆ پرسیارێک دەکا، ئایا پەیوەندی ئەو دوانەی بڵین ئەوەی کە دانەپاڵە شتێک لە دانەپاڵە شتێک دەبێ بدرێتە پاڵ شتێک، ئایا ئەو پەیوەندیە لە بینی ئەو دووشتا هەیە پەیوەندیەکی سروشتیە یا پەیوەندیەکی سروشتی نیە؟ پەیوەندی سروشتی یانی چی؟ مەبەست لێرە چییە لە پەیوەندی سروشتی؟ پەیوەندی سروشتی دایمە پەیوەندێکی زەروریە، یعنی ئەو دووشتە دەبێت لەو پەیوەندیا بن، لەو پەیوەندیا ناتوان لە پەیوەندێکی ترا بن. فەرزان ئێستا پەیوەندی ئاگر و سووتاندن، سووتانی شتێک، ئەمە ئاگر و سووتانی شتێک، ئەم پەیوەندێکی چییە؟ پەیوەندێکی زەروریە. یعنی ئاگر لە شوێنێک بوو گەرما دەدا بە شتێک یا شتێک دەسووتێنێ. پەیوەندی هەور و باران، کە هەور هەبووەوە ینی بارانیش هەیە. هەندێک پەیوەندی هەیە لە تەبیعەتە ئێمە دەبینی. ئەو پەیوەندیانە چین؟ پەیوەندی سروشتین، ینی پەیوەندی زەرورین. ئەڵێ ئایا ئەو پەیوەندی لە نێوان ئەو شتێک کە دەیدێنە پاڵ شتێکی تر پەیوەندیەکی زەروریە بە معنا سروشتیە یا پەیوەندیەکی وەزعیە؟ ئێمە وای دادەنین کە لە پەیوەندیان پەیوەندی وەزعی ئەوەیە کە ئێمە وای دادەنین ئەو پەیوەندیە دەبڕین بەسەر ئەو شتا. فەرزەن ئێمە اتفاق دەکەین لەسەر ئەوەی کە شتێک لە پەیوەندیایە لەگەڵ شتێکی تر، ئەوە پەیوەندێکی اتفاقیە، زەروری نییە. ئێستا لە زمانیشە باسی ئەوە دەکرێت ئایا پەیوەندی، ئەو پرسیارە هەر لە کۆنەوە لە ئەفلاتونەوە هەیە، ئەو پرسیارە دەکرێت ئایا پەیوەندی دال و مەدلول، یعنی گوترا و وشە لەگەڵ ئەوەی کە ئاماژەی پێدەکە، ناو و ناولێنراو، ئەم دوانە پەیوەندیەکی سروشتیە یا پەیوەندیەکی اتفاقیە وەزعیە؟ ئێمە کاتێک بە درەخت دەڵێن درەخت، ئەوە اتفاقی ئێمە ئاوای کردووە کە پێی بڵێن درەخت و نەتوانین شتێکی تری پێ بڵێن، یا فعلا پەیوەندیەکەی لە بینی وشەی درەخت و درەختەکە خۆیان. تەبانەوە لە زمانەوانی مۆدێرن ئیتر یەکێک لەو شتانەی کە دەبێتە ئەساسیاتی زمانەوانی مۆدێرن ئەوەیە کە پەیوەندی نێوان دال و مەدلول، ناو و ناولێنراو، ئەوەی کە لە زمان هەیە وشەیەکمانە یان وشە ئاماژە بە شتێک دەدا، ئەم ئاماژە پێدەر و ئاماژە پێدراو، ئەم دوانە پەیوەندیەکی وەزعیە، پەیوەندیەکە ئێمە دامان ناوە، ئەوە نا هیچ ڕەبتێک لە بینی وشەی درەخت و درەخت خۆیان نییە، هیچ شتێک نایان بەسێ بە یەکەوە، ئێمە لکاندومانن بە یەکەوە، ئێمە اتفاقمان کردووە ئەمە بلکێنین بەوە و لەسەر اتفاقی ئێمەوە لکێنراوە. طبعا مناقەشەیەکەیە لە محاورەی کراتیلۆسی ئەفلاتون لەسەر ئەوە لە بینی سوکرات و کەسێکی ترایە، کەسەکە پێ لەسەرەوە دادەگرێت کە پەیوەندیەکە پەیوەندێکی اتفاقیە هەڕەمەکیە، دەکرێت ئێمە ناوێکی ترمان لە درەخت بنایە، درەخت نەبوایە، اتفاقمان لەسەر هەر شتێ بکردایەوە ناوەکەی دەبوو. تەبعەن سوکراتیش دەڵێم پەیوەندیە پەیوەندێکی اتفاقی و هەڕەمەکی نییە، لە خۆمانەوە بە کەیفی خۆمان ناومان لە شتەکان نابێ و ئەمە ئەساسێکی هەیە، بێ ئەساس نییە. تەبعەن هەر تەرەفە بەڵگەی خۆی هەیە. ئەوە تەنها بۆ ڕوونکردنەوەی ئەوە بوو پەیوەندی سروشتی بزانن چییە، پەیوەندی وەزعی اتفاقی بزانن چییە. لە پەیوەندی وەزعیە یا اتفاقیە ئێمە خۆمان قەرار دەدەین شتێک بدەینە پاڵ شتێک. ئەوە بە قەراری ئێمە ئەو شتە داوەتە پاڵ ئەو شتە، لەوانەیە خۆی لە خۆی ئەو شتە لە پاڵ ئەو شتە نەبێت، ئێمە قەرارمان داوە. زۆربەی ئەو یاسا کۆمەڵایەتیەکان ئەوانەی کە هەیە جاری وا هەیە هیچ ئەساسێکی نییە، تەنها چیە؟ یعنی ئەساسێکی منطقی بۆ ئەوە نییە، عادەتێکە لە ناو کۆمەلگا یا خۆ ڕەوشتێکە لە ناو کۆمەلگا هەیە، تەنها ئەوەیە دەڵێن اتفاقی لەسەر، یعنی بەهۆی اتفاقەکەەوە بووەتە قانون و اتفاق قانون دوو دەکاتە قانون، بەڵام سەبەبەکەشت دەکرێت پێ نەڵێ. مادام ئێمە بۆ ئەومان وت ئەوە، یان ئیتر ئەوە ئەوە، بەبێ ئەوەی بپرسین باشە بۆ دەبێ ئەمە ئەوە بێت، لێرە پرسیار نامێنێت. دەڵێ ئایا ئەم دوانە پەیوەندیەکە، ینی پەیوەندی دراوە پاڵ و ئەوەی کە شتەکەی دەدەیتە پاڵ، پەیوەندی ئەم دوانە پەیوەندیەکی سروشتیە یا اتفاقیە؟ یعنی هەر لە خۆمانەوە ئێمەمان کردووە یاوەکو ئێمە اتفاق بە اتفاقەوە دوانەمان داونەتە پاڵێک یاوەکو بە زەرورەت لە پاڵێکە. تەبان ئەو دەڵێ لە هەندێک شتیانە بە زەرورەت ئەمانە لە پاڵ یەکە، لە هەندێکیشا بە زەرورەت ئەمانە ناکەونە پاڵ یەک. جا ئێستا با تێکستەکە بخوێنینەوە. ئێستا تقریبا پەیوەندەکە ئەوەی کە دەڵێ سروشتیە بۆتان ڕوون بوویەوە چییە. ئەڵێ وا دەزانرێت لە دانە پاڵدا، پەرەگرافی دووەم لاپەڕە 8، ئەو دوانەی کە دەردێنە پاڵ یەکتری بە سروشت بوونیان پێکەوەیە. ئەمە بۆ زۆرێکیان ڕاستە، وەکو چی؟ دوو هێندە نیوەی دوو هێندە و نیوە پێکەوە هەن. گەر نیوە هەبوو دوو هێندەش هەیە. یعنی کە وتت دوو هێندە ئیلانا لە پشت ئەم دوو هێندەیەوە چی هەیە؟ یەکێکەیە کە ئەمە دوو هێندەی ئەوە، دوو هێندە دەبێ ئیلانا دوو هێندەی یەکێک بێ. ینی کەواتە پەیوەندیەکە دوو هێندە هەبوو یەکەکەش هەیە، یەکەکەش هەبوو دوو هێندە یەکیش هەیە، نیوی شەرعینی شت. ئەوەی کەواتە ئەمانە ڕەبتەکەیان چییە؟ ڕەبتێکی سروشت زەروریە، ڕەبتێکی زەروریە. من ناوی دەنێم ڕەبتێکی ئۆنتۆلۆژیە، یعنی وجودیە، یعنی ئەم وجودی هەبوو وجودی ئەم وجودی ئەوی تریش فەرز دەکات. براین چیتر جگە لەمەش بۆ نمونە گەر بەندە هەبوو ئەوە سەرداریش هەیە، ئەمە بۆ ئەوانی تریش وایە و هەمان شتە. بەندە و سەردار، مامۆستا و قوتابی، مامۆستامان بەبێ قوتابی نییە. کە وتت مامۆستا یەکسەر لە بیرکردنەوە تا چیش هەیە؟ قوتابی هەیە. کە وتت قوتابی یەکسەر لە بیرکردنەوە تا مامۆستا هەیە. زۆر شتی تر هەیە کە ئێوە خۆتان دەتوانن ئەوانەی کە پەیوەندیەکەیان زەروریە پێکەوە هەن، ئەگەر پێکەوە یەکێکیان نەبێ ئەوی تریان نابێت، ئەوە پەیوەندیەکی زەروریە. دوای ئەوە دەڵێ چی؟ جگە لە مەشگەرە یەکێکیان نەما لەگەڵ نەمانیدا ئەوی تریشیان نامێنێ. ئەمەش وای کردووە گەر دوو هێندە نەبوو نیوەش نەبێت و گەر نیوەش نەبوو دوو هێندە نەبێت. ئەمە بۆ هەموو دانەپاڵێکی تری لەم شێوەیە دروستە. نووسراوە دروستن لە ئینەکەەوە دروستە. وەرنە سەر پەرەگرافەکەی دوایەوە. ئێستا پەرەگرافەکە ئەو پەرەگرافە ڕوونە، یعنی ئێستا گەر خۆتان بیخوێنەوە وازحە لەلاتان. ئەڵێ گومانی ئەوەش هەیە لە هەموو دانەپاڵێکدا ئەوە دروست نییە کە ئەو دوانەی دەدێنە پاڵ یەکتر بە سروشت بوونیان پێکەوە بێت. یعنی لە هەموو دانەپاڵەکاندا ئەمە دروست نییە، یعنی ئەو پەیوەندیە ناکرێ پەیوەندیەکی زەروری بێ، ناکرێ پەیوەندیەکی زەروری، چونکە زۆرێک لەو زانستەی لێرەوە دەڵێ وا دەبینرێ کە زانراو بەر لە زانین بوونی هەبێت. ها یەکسەر لێرە مۆزوعی بوونە چی دەبێ ئەو شتە لەگەڵ ئەو شتە هەبێت، یعنی پەیوەندیەکان پەیوەندێکی ئۆنتۆلۆژی بێت، دەبێ ئەمە لەگەڵ ئەوی ترە هەبێت. بوونیان بوونی یەکێکیان بوونی ئەوی تریشان فەرز دەکات، ینی دەیسەپێنێ، دەبێ ئەوی تریشە بێت. ینی بە ناچاری یەکێکیان هەبوو ئەوی تریشیان هەیە. چونکە زۆرێک لەو زانستانە کە لەبارەی شتانێکەوە دەستمان کەوتووە دوای ئەوە دەستمان کەوتووە کە ئەو شتانە هەبوو. زانین و زانراوەکەی، زانست و زانراوەکەی. زانست دایمە زانستە بەچی؟ بە شتێک. و زانست دایمە شتێک هەیە کە دەبێت بیزانین، یعنی لە ڕێگە و زانستەوە بیزانین ئێمە. کەواتە زانست. دایمە زانینی شتێکە. کەواتە زانین و زانە زانین و ئەو شتەی کە دەزانرێت ڕەبتن بە یەکەوە. بەڵام ئایا ڕەبتی ئەم دوانە ڕەبتێکی وجودیە؟ تەبان لێرە من هەست دەکەم بەس بە کێشەیەک دەکەم هەندێک ئەڵێ ئەمە زەروری نییە بۆچی؟ چونکە زۆرێک لەو زانستەی کە لەبارەی شتانێکەوە دەستمان کەوتووە دوای ئەوە دەستمان کەوتووە کە ئەو شتانە هەبوون یعنی بوونیان پێکەوە نییە یەکێکیان هەبێ بە ناچاری ئەوی تریان نابێت دەکرێت یەکێکیان هەبێت و ئەوی تریان نەبێت بەڵام ئەڕسۆ ئیشارەت بەوە نادا فعلەن ئەگەر زانراوەکە نەبێ نا زانینەکە نەبێ دەکرێت زانراوەکە هەبێ بەڵام کە زانینەکە هەبوو زانستەکە هەبوو ئەوە بە زەرورەت ناکرێت زانراوەکە نەبێت دەبێت زانراوەکەش هەبێت ینی لە سەرێکەوە ئەمە وایە بەڵام کاتێک لە زانستەکەەوە سەیری دەکەین یا لە زانینەکەەوە سەیری دەکەین زانراوەکە دەبێت لەگەڵیا هەبێ لەبەرئەوە زانین دایمە زانینی زانراوێکە زانینی شتێکە کە دەبێت تۆ بیزانی ئەو شتە نەبێ زانینەکەش نییە دەی لەم سەرەوە فعلەن ئەو پەیوەندیە چییە پەیوەندێکی زەروریە بەڵام لەو لاوە بیگرین پەیوەندێکی زەروری نییە بەڵام غەڵەتەکەی ئەرستۆ لەکوێیە شتەکان وەک ئەوەی کە هەن لە ڕاستیا زانراو نین شتن نەک زانراو هەتا نەبن بە زانراوە پەیوەندی دروست نابێ ئەو پەیوەندی لە بینی زانراوەکە و زانینەکایە لە بینی زانینەکە و شتەکە نییە لە بینی زانینەکە و شتەکایە وەک زانراو نەک وەک خۆی غەڵەتەکە لێرایە وەکو مامۆستا و قوتابی مامۆستا و قوتابی و مرۆڤ لەو پەیوەندیان نین مامۆستا و قوتابی لەو پەیوەندی یان ئەو مرۆڤە دەبێ بووبێتە مامۆستا جاز بە زەرورەت قوتابیەکەی دەبێ لەگەڵا بێت ئەو شتەش دەبێ بووبێتە زانراو ئینجا بە زەرورەت زانستەکە لەگەڵ یایەتی لەبەرەوە ئەم دوو شتەیە هەست دەکەم تێکەڵی کردووە یەکێکیان شتەکە وەک خۆیەتی یەکێکیان ئەو شتەیە لە دۆخی زانراویدا ئەو شتە کە دەچێتە دۆخی ئەوە کە بزانرێت تاوان چەند پەرەگرافێکی لەسەر ئەم مۆزوعەیە بەس ئەمە هەست دەکەم بەڕاستی ئینە ینی لێرە ورد نەبووە ڕستۆ بۆچی چونکە ئەو دوو شتە جیا نەکردوێتەوە ئەمە هەتا نەبێتە زانراو ناتوانانی ئەو ڕەبتە باسی ئەو ڕەبتە بکەی ڕەبتی زانین و زانراوەکە بکەیت لەبەرەوە شتێک دەبێ ببێ بە زانراو ئینجا دەتوانی با وەکو چۆن مرۆڤێک هەتا نەبێت بە مامۆستا ناتوانی باسی مامۆسایەتێک مامۆستایی بوونەکەی بکەیت و ناشتوانین هیچ پەیوەندێکی بۆ دروستکەین لەگەڵ قوتابیە پەیوەندێکی زەروری مرۆڤەکە کەی چوویە دۆخی مامۆسایەتیەوە ئەو کاتە دەتوانین بڵێین بوونی مامۆساکە بوونی قوتابیەکەش فەرز دەکات لەبەر ئەوە شتەکەش هەتا نەچێتە دۆخی زانراویەوە ئێمە ناتوانین ڕەبتی کەینەوە بە زانینەوە چونکە زانین زانینی زانراوەکەیە نەک شتەکە ینی ڕەبت نییە بە شتەکەوە لەو شوێنە ڕەبتەکە دروست دەبێت کە ئەو شتە دەکەوێتە حاڵەتی زانراویەوە ئەو شتە دەکەوێتە حاڵەتی هەستپێکردنەوە ئێستا شت و هەستپێکراو تەبعەن نمونەیەکی تر دێنێتەوە لەسەر مەوزوعی ئەو شتانەی کە ئێمە هەستیان پێ دەکەین بەر لەوەی هەستەکانی ئێمە هەبن ئەوان هەبوون وەکو چۆن بەر لەوەی ئێمە زانینمان بە شتێک هەبێ ئەو شتە هەبووە ئەو شتە هەبووە بەر لەوەی ئێمە زانینی پێ پیاکەین بامان شێوە بەر لەوەی ئێمە هەست بە شتەکان بکەین شتەکان هەبوون کەواتە ئەو دەڵێ پەیوەندی نێوان هەست و هەست پێکراو، زانین و زانراو پەیوەندیەکی زەروری نیە، ئەمە غەڵەتە. بۆچی؟ چونکە پەیوەندی نێوان هەست و هەست پێکراو پەیوەندیەکی زەروریە. هەر هەستە بوو هەست پێکراویش هەیە. هەست پێکراو هەبوو دەبێ هەستێکە بێ هەستی پێکردبێ وەنا هەست پێکراو نیە. لە بەینی زانین و زانراویشا هەر وایە. کە زانین هەبوو بە زەرورەت دەبێ زانراوێکی هەبێ. کە زانراو هەبوو دەبێ چیش هەبێ؟ دەبێ زانینێک هەبێ. چونکە شتێک بەبێ زانین نابێتە زانراو. لەبەر ئەوە پەیوەندیەکە لە نێوان زانراوەکە و زانینەکایە. یانی ئەو شتایە لە دۆخی کە دۆخی زانین وەردەگرێ وەکو چۆن مرۆڤەکە کە دۆخی مامۆسایەتی وەردەگرێ ئینجا دەکرێ پەیوەندیەکە دیاری کەین ئەوەنا ئەگەر وابێ پەیوەندی نێوان کۆیلە و سەرداریش پەیوەندێکی زەروری نییە بۆچی چونکە هەموو مرۆڤێک وەکو مرۆڤ سەردار نییە مرۆڤەکە دەبێت ببێتە سەردارەوە نا بەخۆی. لە خۆیا سەردار نییە. شتەکەش لە خۆیا زانراو نییە، دەبێ بە زانینێک بکرێتە زانراو. ئەوەنا لە خۆیا زانراو نییە. چۆن ئەم لە خۆیا سەردار نییە؟ چۆن هیچ مرۆڤێک لە خۆیا کۆیلە نییە؟ چۆن هیچ مرۆڤێک لە خۆیا سەردار نییە؟ دەبێ لە پەیوەندییەکا ئەمە دروست دەبێ کە ئەو دەبێتە سەردار و ئەمیش دەبێتە کۆیلە. لەناو ئەو پەیوەندییە، پەیوەندییەکە چییە؟ پەیوەندییەکی زەروورییە. لەبەرئەوە بۆ زانین و زانراوەکەش دەبێ ئێمە یا بڵێین سەردار و کۆیلەکەش وانە، چونکە ئەو سەردار و کۆیلەکە بەوە دەزانێت کە پەیوەندەکە زەرورە زەروریە، یا دەبێ بڵێن ئەویش وانە، یا ناتوانین بۆ زانین و زانراوەکە بڵێین ئەم پەیوەندیە زەروری نیە. تەبعەن ئەگەر پەیوەندەکە لە بەینی دۆخەکانا بێ ئەوە چیە؟ ئەوە زەروریە، یانی حاڵەتی شتەکە ئەبێ، حاڵەتی شتەکە و حاڵەتی ئەو دوو حاڵەتەی کە دەدرێنە پاڵ یەک. کۆیلایەتی دۆخە، حاڵەتێکە کەسێک تێی دەکەوێت. سەرداریەتیش حاڵەتێکە کەسێک تێی دەکەوێت. ئەگەر حاڵەتەکان لابەین نە ئەم سەردارە نە ئەویش کۆیلەیە. شتەکانیش کە دەبن بە زانراو دۆخێک وەردەگرن. ئەو دۆخە زانینی ئێمە پێیان دەدا و ئێمەش دۆخێک وەردەگرین وەکو چی؟ وەکو ئەوەی کە ئەو شتە دەزانین. و من لە حاڵەتی زانینی شتێکا ئەو منە نییە کە ئەو شتە نازانێ و ئەو شتەش بۆ من لە حاڵەتی زانینیا ئەو شتە نییە کە نایزانم ئەو شتە نییە کە دواتر دەیزانم. حوکمەکانم لەسەر ئەو شتەی کە دەیزانم جیاوازن لە حوکمەکانم لەسەر ئەو شتەی کە نایزانم. من ئەوەی کە نایزانم ناتوانم حوکمی لەسەر بدەم، بەڵام کە بوو بە زانراو دەتوانم حوکمی لەسەر بدەم. لەبەرئەوە پەیوەندیەکە لە ڕاستیا لە بەینی ئەو حاڵەتانەیە کە ئەو دوو شتە وەری دەگرێ نەک لە بەینی خودی شتەکان خۆیانە. سەردار و کۆیلە پەیوەندیەکە نێوان پەیوەندی نێوان ئینسانێک و ئینسانێک نییە، پەیوەندی نێوان دۆخی ئینسانێک و دۆخی ئینسانێکی تر، یانی پەیوەندی نێوان دوو حاڵەتی دوو حاڵەتە لە ئینسانە، دوو جۆر لە ئیمکانیەتە لە ئینسانە. چۆن سەرداریەتی ئیمکانیەتێکە، کۆیلایەتیش ئیمکانیەتێکە. ئێستا وابزانم ڕوونە پەیوەندیە زەروریەکە ئەمە گرنگە ئێوە ئەوەی لێرە گرنگە ئێوە دوو جۆرە لە پەیوەندی جیاکەنەوە پەیوەندی زەروری سروشتی ئەوەی کە ئەو پەیوەندە مەربوتە بە وجودی ئەو شتانەوە پەیوەندیەکیش اتفاقی ئەمەیان ئێمە اتفاقی لەسەر دەکەین ئەو شتە وابێ ئەوە نا بەخۆی دەکرێ وانەبێ ئێمە وای لێ دەکەین وابێت ئێمە بە اتفاق کەسێک دەکەین بە سەرکردە ئەوە ئێمە کردومانە بە سەرکردەوە ئەمە معنای ئەوە نیە کە ئەو لەناو خۆیان سەرکردەیە ئەمە سەرکردەیە بە اتفاق یعنی لە خۆیان سەرکردە نیە تاوان هەیە لە خۆیان سەرکردەیە ئەم دۆخە لە خۆیەوە وەری دەگرێت ینی لە خۆیان ئەو دۆخە وەردەگرێت بەڵام هەیە دەکرێت بە سەرکردە هەیە دەبێت بە سەرکردە ئەوەی دەبێت بە سەرکردە لەگەڵ ئەوەی دەکرێت بە سەرکردە فەرقی هەیە. ئەوەی دەکرێت بە سەرکردە دەکرێ ئیمکانیەتی سەرکردەبوونی تیا نەبێ، بەڵام ئەوەی دەبێ بە سەرکردە هەر دەبێ ئیمکانیەتی ئەو ئیمکانیەتی ئەوەی تیا بێ سەرکردە بێت. یعنی ئیمکانیەتێکی سروشتی تیا بێ بۆ سەرکردە بوون. تەبعەن ئەگەر بیخوێنەوە ئیترەوە ڕۆشنە لە دوای ئەو ئەوەی کە ڕوونم کردەوە. هەروەها نەبوونی زانست نەبوونی زانراو بە شوێن خۆیدا ناهێنێ، بەڵام نەبوونی زانراو نەبوونی زانست بە شوێن خۆیدا دەهێنێ. یعنی ئەگەر زانست نەبوو یعنی ئەوە نازانراوەکە نییە با زانراوەکە وەکو زانراو نییە وەکو شتێک بزانرێت بوونی نییە. بوونی نیە نەک لە خۆیا بوونی نیە وەکو ئەوەی کە بزانرێت زانراوێک بێ لە زانراوەکان لە ناو زانراوەکانا وجودی نییە ئەی ئەو شتانە وەکو زانراو بوونیان نییە وەکو زانراو بوونیان نییە بەڵام وەکو خۆیان هەن فەرقەیە لە بینی ئەوەی کە وەکو زانراو بوونی هەبێ جا لێرە نابێ زانراو بە ئەمە غەڵەتە زانراوی بەکارهێناوە ئا دەبێ شت بەکاربێنین دەبێ بڵێ هەروەها نەبوونی زانست و نەبوونی ئەو شتەی کە دەزانرێت بە شوێن خۆیدا نایەن نەبوونی ئەو شتە کە دەزانرێت بە شوێن خۆیدا نایەن نە نەبوونی زانراوەکە چونکە بوونی زانست یەکسەر بوونی زانراویش بە شوێن خۆیان دەیەنێ کە زانراو بوو یانی چی؟ یانی زانینەکە هەیە، هەر بیرکەنەوە کە شتەکە زانراو بوو یانی زانینەکەش هەیە، بەڵام ئەگەر شت بوو نەزانراو بوو نەهاتووە ڕیزی زانراوەکان ئەوە حەتمەن پەیوەندەکە پەیوەندێکی نییە زانینەکە زانراوەکە نا بەس سەیرورە نابێ بە زانراو نابێ بە زانراو بۆچی چونکە ئێمە دۆخی. زانراویەتی پێ دەدەین نەک بڵێن خۆی شتەکە سەیرورە سەیرورە چۆنە سەیرورە لە سەیرورە شتێک دەبێ بە شتێکی تر ئەلێرا شتێک نەبوو بە شتێکی تر ئەو شتە ڕۆشن بۆتەوە زانراوە فەرزەن بەرد دەبێ بە پەیکەرە مە سەیرورە بەڵام شتێک کە نایزانین دەبێ بە دەیزانین ئەوە مەربوتە بە ئێمەوە زانینەکە لە ڕاستیا ئەوە بۆ ئێمە زانراوە نەک بۆ خۆی بۆ خۆی هەر شتەکە خۆیەتی ئەوە شتێکە ئێمە مەربوتە بە ئێمەوە ئێمە وەکو کەسێک کە دەزانین دوای ئەوە دەڵێ چی؟ بەڵام گەر زانست نەبوو ئەوە هیچ ڕێگریەک نییە لە بەردەم ئەوەدا ئەوەی بەو زانستە دەکرێت دەکرێت بزانرێت بوونی نەبێت یانی دەکرێت زانستەکە نەبێت بەڵام شتەکە هەبێت لێرە تەوان لێرە هینی بەکار نێناوە زانەوە بەس دەڵێ ئەوەی بۆ نمونە زانستێکمان نییە لەبارەی بازنەیەکەوە کە چوارگۆشە بێت و نمونەکە جۆرێکی تر دێنێتەوە ئەڵێ زانستێکمان نییە زانینێکمان نییە لەبارەی ئەوەی کە شتێکمان هەیە بازنەیەکمان هەیە کە چوارگۆشە بێت یعنی کەسمان ئێمە ناتوانین تەسەوری بازنەیەک بکەین کە چوارگۆشە بێت ئەوە تەسەور ناکرێت ئەڵێ بەڵام ئەها بەڵام نەزانینی ئێمە نەبوونی زانستێک لای ئێمە بەو بازنەیە کە چوارگۆشەیە مانای ئەوە نییە کە بازنەیەکی چوارگۆشە بوونی نەبێت. دەکرێت بازنەیەکی چوارگۆشە بوونی هەبێ بەڵام ئێمە زانستمان بەو بەوە نەبێت. یانی چی؟ یانی شتانێکن ئێمە زانستمان پێیان نییە لەبەر ئەوە پەیوەندی نێوان زانست زانست و ئەو شتانە پەیوەندیەکی زەروری نییە. دەیەوێت ئەوەمان بۆ ساغکاتەوە. بۆچی؟ چونکە ساغی دەکاتەوە شتێک هەیە بەڵام ئێمە زانستمان پێی نییە و فعلا شتەکان هەبوون بەر لەوەی ئێمە زانستمان پێیان هەبێت شتەکان هەن بەر لەوەی ئێمە بیانزانین و بەر لە ئێمەش هەران بەر لە ئێمەش لەوانەیە ئێمە ئاخر شت بووبین لەم گەردوونە کە هاتبین یانی چی یانی شتانێکی زۆر لە پێش ئێمەوە هەن کەواتە شتەکانن بەبێ زانینی ئێمە. ئەڵێ وەرنە لاپەڕە نۆیە تەبان دەکرێت دەم زانراوە بەبێ زانستەکەی بوونی هەبێتەوە هەر لەبارەی سێبڕینەکەوەیە هەروە گەر زیندەوەر نەبوو ئەوە زانستیش نابێت بەڵام زۆرێک لە زانراوەکان بە نەمانی زانست هەر هەن ئەمە بۆ هەستیش هەمان شتە دایمە ئەوەی دەزانێت چییە زیندەوەرە ئەگەر زیندەوەر نەما زانینیش نامێنێ زانستیش نامێنێت چونکە زانست زانستی ئەو زیندەوەرەیە یعنی ئەو مرۆڤە شتەکان دەزانی ئەگەر مرۆڤ نەما زانستیش نامێنێ بەڵام شتەکان دەمێنن ئەو شتانەی کە مرۆڤ زانیویەتی هەر دەمێنن کەواتە ڕەبتەکە هەمووی دەیەوێ بڵێ چی؟ دەیەوێ بڵێ پەیوەندی ئەم دوانە پەیوەندیەکی لێرا پەیوەندێکی زەروری نییە بەڵام لە کۆیلە و سەردارەکە دەڵێ چیە؟ دەڵێ زەروریە و منی شۆم ڕوون کردەوە کە لە کۆیلە و سەردارەکە زەروری بێ لێرەش زەروریە دوای ئەوە ئەمە بۆ هەستیشە هەمان شتە. واگومان دەبرێ کە هەستپێکراو زۆر لە پێش ئەو هەستەوە بوونی هەبووبێ کە هەستی پێ دەکا. هەر لەبەر ئەمەشە کاتێک کە هەستپێکراو نەبوو هەستپێکردنیشی نییە. ئەو شتەی کە هەستی پێ دەکرێ گەر ئەو شتە نەبوو ئەوە هەستپێکردنیش بەو شتە نییە. بەڵام گەر هەستکردن نەبوو زۆرێک لە هەستپێکراوەکان هەر هەن و نەبوونی ئەو کار لە بوونی ئەمان ناکات. هەر لێرەشا ئەمان هەڵە دووبارە دەکاتەوە لەویا نابێ هەستپێکراو بەکار بێنی. ئەو شتێک کە هەستی پێ دەکرێت نەک هەست کە وتت دەست پێکراویانی چی دەبێ هەستێکە بێ هەستی پێکردبێت هەست پێکراو بۆ ئەوانەیە کە هەستیان پێکراوە ئەو شتانەی کە هەستیان پێکرا ئەو شتانەی کە هەستیان پێ نەکراوە فعلا پەیوەندیەکەیان لەگەڵ هەستا پەیوەندیەکی چی نییە زەروری نییە بەڵام هەست پێکراوەکان لە پەیوەندیەکی زەروریان لەگەڵ هەستەکان ئەوم لە بینەکەی پێشترا ڕۆ وەکو زانینەکە وایە. بۆن کردن هەر عینی شتە بۆن کراوەکان ئەوانەی کە بۆنیان هەیە ینی. هەندێک شتی تر هەیە ئەوەی کە هەیە بینراو بینراوەکان هەن ئەگەر ئێمە نەشیان بینین ئەمە غەڵەتە بۆچی چونکە ئەگەر ئێمە نەیان بینین ئەوان بینراو نین. ئەوە دوای پەرەگرافی دوای ئەو ئەوە دێتە سەر ئەستەوەرەکان ئەڵێ ئەستەوەرەکان بە بوونی تەنێک و لەناو تەنێکدا هەن گەر تەنێک ئەستەوەر بوو ئەوە بوونی هەستەوەرانەی خۆی بە نەمانی هەست لە دەست دەدات گەر تەنێکی خاوەن هەستیش بوونی نەبوو ئەوە هەستیش بوونی نامێنێ یانی ئەگەر ئەوەی هەست دەکا کەسەکە هەر شتێک حیوانێک ئەوە هەستیارەکان بوونەوەرە هەستیارەکان ئەگەر نەمان هەستیش نامێن بە نەبوونی هەست پێکراو هەستیش بوونی نییە بەڵام نەبوونی هەست وا ناکا کە هەست پێکراو بوونی نەبێت نەبوونی شتەکان وا ناکا کە یانی نەبوونی هەست وا ناکا کە شتەکان بوونیان هەبێ نەک هەست پێکراوەکان چونکە هەر وتت هەست پێکراوانی هەستیش لەگەڵیا هەیە بزانین ئایا هەموو ئەوەی کە هەست پێکراوە وەک کەس پێکراو هەیە یا لە خۆشیا هەیە تەبان شتانە وەکو وتمان شتەکان لە خۆیانە شتێکن وەک کەس پێکراو شتێکی ترن بەڵام لێرە پرسیارێک دێتە پێشەوە بۆ نمونە تاڵی شتێک ئەوە ئێمەین هەست دەکەین ئەو شتە تاڵەیە خۆی لەناو خۆیان ئەو شتە تاڵە شیرینی شتێک خۆی لەناو خۆیان شیرینەیە ئێمە هەستی پێ دەکەین شیرینە یانی بە مانایەکی تر دەکرێت جۆرێکی تر لە چەشتن هەبێ کاتێک کە ئەم شتە دەچەژێ چێژی دەکا تامی دەکا تامەکە لە جیاتی ئەوەی تاڵ بێ تامێکی تر بێ یا ئێمە دەزانین لە هەندێک حاڵەتا فعلەن کاتێک کە ئەو هێزی تامکردن نامێنێ نەخۆشێک هەموو شتەکان تاڵە لەلای لە کاتێک ئەوان لە خۆیانە تاڵ نیە خۆی ڕەبتێکەیە لە بینی چەشنی ئێمە و ئەوەی لە ناو شتەکانایە کە ئێمە ناومان ناوەتان یعنی زانراویەتی و هەست پێکراوی وەکو شتێکی بینراو وەکو ئەوەی کە ئێمە بە دەست هەستی پێ دەکەین لەگەڵ تامکردنە لەگەڵ بۆنە فەرقێکی هەیە یان جیاوازیە لە نێوان ئەمانە. ئێستا کە ئێمە دەڵێین زانراو، بەم زانینەی ئێمە ئەو شتە لە خۆیا هیچی لێ نایێ، بەڵام بە نیسبەتی ئێمەوە ئەو شتە دێتە ناو ڕۆشناییەوە. ئەوەنا لە خۆیا چییە؟ لە خۆیا هیچی لێ نایێ. یانی و هیچ ئەم ڕەبتەی بینی ئێمە لەگەڵ ئەو شتە ڕەبتێکی دەرەکیە لە بینینە. فەرەزەن من ئەو شتە دەبینم، ئەو مێزە دەبینم، ئەم ڕەبتە بینینەکەی بەسەرا دەدەم، نەک بینینەکەی شتێکیش هەیە لە ناو ئەوە کە ڕەبتە بە بینینەکەی منەوە بەڵام لە تام و بۆنەکان ئەوە نیە خوێکە سوێرە ینی لە خۆشیا سوێریەکەی تایە بەڵام ئەم سوێریە ئەگەر زمانێک نەبێت هەستی پێ بکە ئەم سوێریە بە هیچ شێوەیەکی تر دەرناکەوێت یانی ئێمە ناتوانین سوێریەکەی بەشتی تر تحدید کەین جگە لە هەستەکە ڕاستە ئەگەر لە خۆیان وەکو ئیمکان هەیە بەڵام وەکو ئەوەی کە ببێتە تام کراو ئەمەیان دەڵێن ئەوە پێکراوە ئەمیان تام کراوە هەتا نەبێت بە تام کراو ئەو شتە ینی ئەوەی پەیوەندیە زەروریەکە لە بینی تام کراوەکە و ئەوەیە کە تام دەکات یانی ئەگەر تامکراوێک هەبێت تامیش تامکەرێکیش هەیە ئەوەی کە تام دەکات. تامکراوێکت نییە بەبێ تامکەرێک. ئەمە تامکراوە نەک تام. تامەکە دەکرێت لە ناویا بێ بەڵام ئەم تامە هەتا تام نەکرێ نابێتە تامکراو. ئەو شتە ئیمکانی ئەوەی هەیە ببینرێ بەڵام هەتا نەبینرێ نابێتە بینراو. فەرەزەن میکرۆبێ ئیمکانی ئەوەی هەیە ببینرێ بەڵام دەبێ بە مایکرۆسکۆبێک گەورەی بکەی تاوەکو ئەوەنا وەکو تر بە چاوی ئاسایی نایبینی یانی بەڵام ئیمکانی بینینی. تایە. بەچی ئەو ئیمکانە دێتە دەرێ؟ ئەو وای لێ دێ شیاو بێ بۆ ئەوی ببینرێ بە مایکرۆسکۆپ بێ بە ئێنی دەکەی هەڵ دەدەی بیبینیت. یانی خۆی لە خۆیا بینراو نیە بۆ بینینی تەبیعی ئێمە، بەڵام کاتی ئێمە هێزی بینینەکە لە ڕێگەی ئامێرەکەوە زیاد دەکەین، بەمە ئیمکانیەتی بینینی ئێمە زیاد دەکا و ئەویش وەکو بینراوێک شیانی بینراویەتی تیا دروست دەبێ، ببێ بە بینراو. جا هەتا نەبێ بە بینراو بینراو نیە. هەتا تام نەکرێ تامکراو نیە. تام کراو، وجودی تام کراو، یانی ڕەبتێکی وجودی هەیە لە بەینی تام کراو و تام کەرەکە، ئەوەی کە تام دەکات. تاڵەکە وتمان تامەکەیە، لە بەینی تامەکانە، تام و زمانە، تام کەرەکە و تام کراوەکە ئەو ڕەبتە هەیە. لە بەینی هەست پێکراوەکە و هەستکەرەکە ئەو پەیوەندیە هەیە. لێرە دەڵێ لە بەینی هەست و هەست پێکراوەکە. بۆچی؟ چونکە ئەگەر هەستیشە بێ، ئەگەر هەست پێکەرێک نەبێ، بکەرێک نەبێ و هەستە بکە، ئەو هەستە ڕوونادا. هەر لەبەرەوەیە لێرە ئەڵێ گەر زیندوو نەبێت ئەوە هەستیش بوونی نییە. یعنی بوونی هەست مەربوتە بە زیندویەتی کەسەکەوە. بەڵام دەکرێت کەسێک زیندوو بێ بەڵام هەستەکانیشی لە دەستات. لێرەوە وابزانم لەبارەی هەست پێکرا و زەرورەتی ئەم پەیوەندیەوە هەیە ڕۆشن بوویەوە. لەوانەیە دواترا دەچینە سەر بابەتێکی تر.